شیلان به دین به هوی قدغی هاتو چو مانو ولا مالوا بریاری داوه که اجاله کی مالی راب گرد شیلی کی جوری سکوتی بریتانی با 200 دلار کریوه که تمانی نزیکی سه مانگا ناویلی ناوه کاتو با جاری دو مهه ناویتی تاپزشکی ورتنری ببیند کاتی که زور خوشی با ترخان کردوین کاتا کمان زور خوش اروه لگلی لروی روحی و یعن درونی و زور زور آرامین لگلی مشک من مرتاحا یاری کردن لگلی زور زور خوشا بابلین ریاکشن یا خود پرچه کرداری زور کومیدیه زور خوشا من خاطه پیکنین دایما کورونا و منول مال خواستی زوری لسر کرین و بخیو کرنی آجالی مالی درست کردوه استا زیاتر لە پازە شوێنی کرین و فرۆشتنی ئاژەڵی ماڵی و پێداویستەکانیان لە هەولێر هەن سەگ و پشیلە لەم شوێنانە گەرمترین بازاریان هەیە لە ماوەی کەرەنتینە تا ئێستا نزیکەی زیاتر لە 700 ئاژەڵ کرین و فرۆشتنی بەسەر کراوە خواستی خەڵک زیاتر بووە لەو مدەیە لەبەرەوەی خەڵک زیاتر کاتی هەیە لە ماڵەوە شێرمان هەیە پلینگمان هەیە ورچمان هەیە مارمان هەیە سەگمان هەیە پشیلەمان هەیە هەموو زۆرە باڵندەکانمان هەیە ماسیمان هەیە و نرخی شێرەکانیش تەقریبەن لە چل ورقه دست پیدا که بسره و نرخی بلنگا کان بزیاتر لوا مارکان تقریبا ل بیز ورقه بسره و دست پیدا کاتن پزیشکی پسپوری ورتنری بشار اسماعیل پازا سال ازمونی هیالا چار سری آجال دلیت پشیل و ساگی خومالی به تایبتی ساگی پشدری لحرمی کردستان زورترین خواستی بیان یکانیان لسره کچی خلکی هرمی کردستان زیاتر ساگ و پشیلی بیانی دکرن خلقش يا مدي باتن هذا وكي مثلا صاح صاحب صي بجدري انواع صي نوعيه دي خومان هيا زور حزو عرز ولا سرا بشيلاش بشيل خوم عن زور قايم ابو نخوشي بو ابيدي بو اهلي كردن او زور بي سي با واكسين هيا تلقيحات هيا بي سا بشاني دكتوري فيترينري بدتن لمال دبي باش خدمتي بكتن وقت بو دعنتن اگر مجالي او تشتانني نا بهر حيوان مالي حراقري خرجی راگرتنی پشیلا کرین 100 هتا 2500 دلار واکسین 30000 دینار سال جارک خواردن و خولی خو پیس کردن 25000 دینار بو مانگک شونی منوی یاری 50000 دینار بو سالک نشترگری خسندن 80000 دینار خرجی راگرتنی سگ کرین 200 تا 15000 دلار واکسین 25000 دینار سال جارک خواردن و خولی پیس کردن 50000 دینار بو هر مانگک شوێنی مانەوە و یاری 150000 دینار بۆ ساڵێک نەشتەرگەری خەساندن 130000 دینار ماریای تەمەندە ساڵیش یەکێک لەوانەیە کەرەنتین و مانەوە لە ماڵەوە بێزاری کردووە دوو مانگە ئەم سەگەیان بۆ کڕیوە هەندە جار دێمە پارک دەی گەمەی لەگە ئەکەم و دەی خافرێنم و گەز نادا؟ نا عاقڵە عاقڵە وتت ناوی چییە؟ کات شقامەکان پرن لە سەگی بەرەڵاو بێلانە زۆرجار ئەم سەگانە دەکوژرێن یان ئۆتۆمبیل لێیان دەدات بەڵام زۆر بەکەمی خەڵک ئەم سەگانە بە ماڵی دەکەن و بەخێویان دەکەن لولو بە تەنیا تەمەنی 7 مانگە جۆرێکە لە سەگی هەسکی باکەشی 300 دۆلارە دوو لە دڵخوازترین ئاژەڵە ماڵیەکان لە جیهان سەگ و پشیلەن سەگ بە پلەیەک کە نزیکەی 500 ملیۆنی لە جیهان هەیە هەروا پشیلەش بە پلە دوو کە نزیکەی 470 ملیۆنی لە جیهان هەیە و خەڵک بەخێویان دەکەن هەتا تەمەنیان بچووکتر بێ باهاکەیان گرانتر و دڵخوازترن هەتا تەمەنیان گەورەتر بێت و لەناو تەمەن بچن باهاکەیان هەرزانتر دەبێت و کەمتر دڵخواز دەبن مەهدی فەرەج ڕووداو هەولێر